عەینەکت لە چاوی نەبوو کوێرای تێ بڕەبی کوێرای تێ بێ. ناوم عەلی نەوزادە، ناسراوم بە عەلی عەرەب، دانیشتووی شاری ڕانیەم. ئەوە نزیکەی 6 ساڵ بۆ 7 ساڵە لەسەر ئەو کاسابەتە بەردەوامم، شووتی فرۆشتنە. 2 ساڵ بۆ 3 ساڵە کە خەڵک بە نەدیبووی دەمناسێ، کەس برادەرە دۆستە بەلامدا دەڕوا نەدی بوو شەو بوو ئەبوو جۆرە بانگم دەکا. ڕۆژێکی لەسەر سیارەی دانیشت بووم، زۆر وەڕس بووم، ئینجا ئەو قسەم لە ناکاو بۆ هات، وردە وردە دەستکاریم کرد و شتەکە بە دڵی خەڵکی بوو، خەڵک زۆر زۆر پێ خۆشحاڵ بوو، تەسویریان دەکرد و ئەو شتانە لە تۆڕە کۆمەڵایەتیەکان خۆم دۆزیەوە. نەدی بوو شەو بوو عەینەکت لە چاوی نەبوو کوێرای دەبوو هەی لێرەوەش پێی دەڵێین نەدی بوو شەو بوو عەینەکت لە چاوی نەبوو کوێرای دەبوو ڕەبی کوێرای دەبێ ها ئەگەر چەتی بۆ ناڵێ شێتم. خۆشەویستی خەڵک بۆ من زۆر زۆر گرنگە، هەرچەندە کاسپەکەم خۆش بێ، خۆشەویستی خەڵک بۆ من زۆر زۆر گرنگترە لە کەسابەتەکەی. ناتوانم واز لە ئیشەکەش بێنم، زۆر زۆر خۆشەویستە لەکنمەوە. خۆشەویست خەڵکیش خۆشی بێ، شتێکی زۆر بە پارە ناکردرێ، بێ بەهایە. ئەوە هەموو شتێکە بۆ من. ناتی بوو شەو بوو عەینەکت لە چاوی نەبوو ئەگەر شێتی بۆ ناڵێ شێتم تازە. پێش ئەوەی دەست بە کەسابەت کەم شووتی فرۆشتن بێ، خوێندکار بووم، ئێستاش هاوسەرگیریم نەکردووە، ژیانی هاوسەریم دروست نەکردووە، هەر لەگەڵ عایلەی خۆمدا دانیشتوومە. پێش ئەوەی هاوار کەم بە نەدی بوو شەو بوو، بازاڕم زۆر سست بوو، وەکو پێویست نەبوو، بەشی داهاتی ڕۆژانەی نەدەکردم، لەخوا بە زیاد بێ. دوای ئەو وشەیە بازاڕم زۆر زۆر فەرق و جیاوازی کرد، بەرەو باشتر ڕۆی. هیواداریشم بۆ فرۆشیارانە تۆزێک بە تەعامول بن، ڕوویان خۆش بێ لەگەڵ کەسی بەرامبەر کە دەکاتە مشتەری. هیوادارم سەرکەوتوش دەبن انشاءاللە، قەت زەرەد ناکەن کە ڕووخۆش بی بەرامبەر مشتەریەکەت. بەڕاستی کە عەلی زەردەخێنەی دێنە سەر پێکەنینی زەنێتە خەڵکی، لەبەرئەوەی کابرا یەک جار بێردابێ پێی خۆشە شتێکی لێ بکڕێ، شتەکانیشی دەتوانی بەبێ شەر بداتێ لە ماڵێ بە شەر دەداتێ، شیرینە بۆی بێنەوە. ئەمە ناڵێم وەسفی کا عەلی دەکەین، بەڵام لەناو خەڵکیدا خۆشەویستە کا عەلی. بەڕاستی ئەگەر دەڵێ نەدیبوو خەڵک لەو سەری بە سارێ ڕادەگە دەڵێ پێم خۆشە بێم بیدنم یان چاک و چەندیش لەگەڵەکان شتێکی لێ دەکڕێ. کاک عەلی کوڕێکی قسە خۆشە و ڕێک و پێکە و زۆر کوڕێکی موحتەرەم و قسە خۆشە، دڵی خەڵکی خۆش دەکا بە قسە خۆشەکانی. لای هەموو خەڵک خۆشەویستە. بۆ بشکێنین یان نا؟ بیشکێنە عەلی گیان، دەیشکێنی بابا؟ دەیشکێنی بەسە. دەهانێ. ئەی بیشکێنە بێمنەتیە. ها. چی هاوردە بۆ خاتر خوا. ئا. ماشاءالله لە قودرەتەکەت خایر چی. گەلێ قسە خۆش و ڕێک پێک. وەرە.